هەمیشە و تەنها بە ناوی خواوە. سەرۆکایەتی پەڕلەمانی کوردستان، سەرۆکایەتی هەرێمی کوردستان، سەرۆکایەتی ئەنجوومەنی وەزیران، وەزارەتی تەندروستی، پارێزگاری هەڵەبجە، بەیاننامەی بەرکەوتوانی کیمیابارانی هەڵەبجە لە ڕۆژی جیهانی قوربانیاندا. سەرەتا بە ناوی قوربانیان و بەرکەوتوانی کیمیابارانی هەڵەبجەوە لەم ڕۆژەدا دووبارە و چەند بارە نیگەرانیەکانی خۆمان دەخەینە ڕوو لەمەڕ پەراوێزخستنمان و نەبوون یا کەمی ئیرادەیەک لە هەمبەر بەدەمەوەهاتن و هەوڵدان بۆ ساڕێژکردنی برینەکانمان و ڕزگارکردنمان لەم مەینەتیە و دۆخە سەختەی کە ژیانی ڕۆژانەمانی تێتا بەڕێ دەکەین. ئەمە لە کاتێکدا ئێوەی کاربەدەستانی ئەم هەرێمە باش دەزانن ئێمە وێڕای بەخشینی دەریایەک خوێنی ئازیزانمان و سووتانی جەرگ و بێکەسیمان کە هۆکاری گەیشتن بەم قۆناغەی فەرمانڕەوایی ئێستایە تا هەنووکەش بەدەم ئازارەکانمانەوە دەناڵێنین و بارودۆخی سبەینێمان لەمڕۆ خراپتر و نالەبارتر دەبێت. بۆیە پێویستە ئێوەی لایەنە پەیوەندیدارەکان بە ژیانی ئێمەی قوربانیانەوە ئاوڕی جدیمان لێبدەنەوە، هەنگاوی پێویست هەڵبگرن لەم بوارەدا وەک سەرەتاییترین مافەکانمان و کەمێک باری قورسی قورسی سەرشانمان وەلا بنێن. ئەمەش بە هەوڵ و خەمخۆریتان دەبێت لەم کەیسەدا و بە پەرۆشیتان لەمەڕ بەدەمهاتنی داواکاریەکانمان. هەرچەندە دەبوو و دەبێت حکومەتی هەرێم یادی یادکردنەوەی ئەم ڕۆژە جیهانیانە بقۆزێتەوە تا بیکاتە فاکتەرێکی گرنگی ناساندنی تاوانەکانی دەرهەق بە گەلی کوردمان و گرنگیەکی هەمەلایەنەی پێ بدرێت. بۆیە لەم ڕۆژەدا داواکاریەکانمان بەم شێوەیە دەخەینە ڕوو. یەکەم، تەرخانکردنی بڕە بودجەیەکی تایبەت بۆ چارەسەرکردنی بەرکەوتووان، چونکە زۆربەی بەرکەوتووانمان ماوەی پتر لە سێ ساڵە سەردانی پزیشکەکانیان نەکردووە و کات و سەردانیشیان بەسەریدا تێپەڕیوە و کە ئەمەش گرفتی زیاتری تەندروستی دروستکردووە. دووەم، پڕۆژەیاسایەکی تایبەت بە بەرکەوتووانی کیمیاباران لەلایەن پەڕلەمانی کوردستانەوە ئامادە و پەسەند بکرێت، بخرێتە بواری جێبەجێکردنەوە کە سەرجەم ماف و ئیمتیازاتەکانی بەرکەوتووانی تیادا دیاری بکرابێت. سێیەم، ئاوڕدانەوەی جدی لە نەخۆشخانەی بەرکەوتووانی کیمیاباران لە پارێزگای هەڵەبجە بە هێنانی ئامێری پێشکەوتوو و پزیشکانی پسپۆڕ تا بتوانرێت سوودی لێوەربگیرێت بۆ چارەسەرکردنی بەرکەوتووان و ڕاهێنانی کارمەندانی فەڕمی نەخۆشخانەکە، کە ئەمەش دەبێتە سەنتەرێکی تایبەت بە بەرکەوتوانی کیمیابارانی نەک هەر هەڵەبجە بەڵکو لە هەرێمی کوردستانیشدا. چوارەم، هێنانی تیمێکی پسپۆڕ بە مەبەستی پۆلێنکردنی بەرکەوتوان بەوەی کە ئەوان لە ناوخۆ لە ناوخۆ چارەسەریان هەیە بۆیان بکرێت و ئەوانەشی لە دەرەوە چارەسەریان هەیە ڕەوانە بکرێن هەروەها لابردنی ئەوانەی کە بەرکەوتوونین و تۆمار کراون. پێنجەم، ئەم پەراوێزخستن و چارەسەرنەکردنە دەبێتە هۆکاری کاریگەری سەخت لەسەر بریندارەکان، دواجار وەک مامۆستا کامیل و هاوشێوەکانی چاوەڕوانییەکی تاقەت پڕوکێندا دەمێننەوە. کۆمەڵەی قوربانیانی کیمیابارانی هەڵەبجە، سی نۆڤەری 2019.